دوای 25 ساڵ لە حکومڕانی کوردی و تەرخانکردنی دەیان ملیار دۆلار بۆ کەرتی کارەبا، هێشتا کارەبا لە وەرزی هاوین و زستان کێشە سەرەکی و یەکەمەکەی هاوڵاتیانە لە هەرێمی کوردستان. وێڕای خراپی و کەمی کارەبا لە دۆخی ئێستادا وەزارەتە بێوەزیرەکەی کارەبا لە بری چارەسەری بنەڕەتی بۆ کێشەی کارەبا بەردەوام سەرخاڵی زیادکردنی کرێی بەکارهێنانی کارەبایە لەسەر هاوڵاتیان. لە نوێترین بڕیاریدا بۆ ساڵی 2017 زیادکردنی نرخی کارەبای شوێنە بازرگانی و پیشەسازی و میریەکانە بۆ چەند هێندەی پێش و بەبێ ڕەچاوکردنی دۆخی دارایی و بازاڕ و داتەپینی ئابووری و کەمبوونەوەی داهات. وەزارەتی کارەبا نرخی کارەبای لە ساڵی 2017 لە سەدا 200 تا لە سەدا 500 بەرز کردوێتەوە. کارەبای پیشەسازی مامناوەند 1 کیلۆواتی لە 60 دینارەوە کردووە بە 120 دینار. کارەبای پیشەسازی گەورە 1 کیلۆوات لە 2015دا 20 دینار بوو، لە 2016 کرایە 75 دینار، لە 2017دا دەکرێتە 100 دینار. کارەبای کەرتی بازرگانی پێشتر 1 کیلۆواتی لە 20 دینار تا 180 دینار بوو، لە 2017 1 کیلۆوات بە 130 دینار دانراوە. کارەبای فەرمانگە و دامودەزگا میریەکان پێشتر 1 کیلۆوات بە 30 دینار بوو، لە 2017دا دەبێتە 150 دینار. ڕۆژ بە ڕۆژ ژمارەی هاوبەش و بەکارهێنەرانی کارەبا لە هەرێمی کوردستان زیاد دەکات، هەرچەندە نرخی بەکارهێنانی کارەبای ماڵان بە پێی ئاستی بەرزبوونەوەی بەکارهێنان زیاد دەکات، واتە لە 450 کیلۆواتی یەکەم بە 15 دینار و 450 کیلۆواتی دووەم بە 25 دینار و 450 کیلۆواتی سێیەم بە 35 دینارە. ئەوە سیاسەتی حکومەتە، تا بەکارهێنانی کارەبا زیاتر بێت نرخی کیلۆوات بەرز دەبێتەوە. هەرچی کارەبای کەرتی تایبەت و شوێنە بازرگانی و پیشەسازیەکانە نرخەکەی بە قازانجێکی زۆر جێگیر کراوە و ئەو بڕیارە سەرجەم دوکان و بازاڕ و کارگە و شوێنە بازرگانی و پیشەسازی حکومەکان دەگرێتەوە و لەم مانگەوە کرێی کارەبای حکومیان بۆ چەند هێندە زیاد دەکات. کارەبای ماڵان 1 کیلۆوات لە 15 دینار و دەست پێدەکات تا 35 دینار بۆ کیلۆواتێک. زیاتر لە 1,400,000 هاوبەشی کارەبا هەیە بە ماڵان و شوێنە بازرگانی و پیشەسازی و دەستگا حکومیەکان. نزیکەی 200,000 بەشداربووی کارەبا لە کەرتی بازرگانی و پیشەسازی و کشتوکاڵ و فەرمانگەی حکومی هەیە. بە پێی ئامارەکانی وەزارەتی کارەبا لە کۆی 2500 میگاوات کارەبای بەرەمات و نزیکەی 750 میگاوات کارەبا بۆ کەرتی تایبەت و شوێنە حکومیەکان دەڕوات. ماوەی چەند ساڵێکیشە حکومەتی هەرێم بەرهەمێنانی کارەبای ڕادەستی کۆمپانیای کەرتی تایبەت کردووە و هەر کیلۆواتێکی بە 3.2 سەنت دەکڕێت و لە بەرامبەردا بە کەرتی حکومی و بازرگانی و پیشەسازی دەفرۆشێتەوە بە 8 سەنت تا 12 سەنت بۆ هەر کیلۆواتێک. بەوەش قازانجێکی زۆر لە فرۆشنەوەی کارەبادا دەکات. هەرچەندە بەشێکی زۆری کارگە و شوێنە بازرگانیەکان مانگانە کرێی کارەبا دەدەن، بەڵام حکومەتی هەرێم دوو ساڵە 1 سەنتی بۆ کۆمپانیەکانی بەرهەمێنانی کارەبا خەرج نەکردووە. لە سەدا 70 کارەبای بەرەماتوو بۆ ماڵان دەڕوات، لە سەدا 10 بۆ کەرتی پیشەسازی و لە سەدا 5 بۆ کەرتی حکومی و لە سەدا 15 بۆ کەرتی بازرگانی و کشتوکاڵ تەرخان دەکرێت. وەزارەتی کارەبا 1 کیلۆوات کارەبا لە کۆمپانیەکانی بەرهەمێنانی کارەبا بە 41.6 دینار دەکرێت. وەزارەتی کارەبا لە سەدا 250 تا لە سەدا 400 قازانج لە فرۆشنەوەی کارەبا بە کەرتی بازرگانی پیشەسازی و کشتوکاڵ و حکومی دادەکات. هونەر جەمال کێنێن.